سلام علیکم. وعلیکم سلام ورحمة الله وبرکاته. برام قوربان، ئەوە ئەمە لە ناونیشانێکی دەگەڕێم. ئەوە جەریدەیە؟ نەوەڵا، ئەوە جەلیل نیە، جەلیلە مارەیە، بەس ئەوە گۆتیان ئەو ناونیشان، ئەو عینوانم دەویست، گۆتیان لە شارێکی هەر یەکەش دەپرسی، هەمووی خیندەوارن لێتەرێنێ. ئەوە عینوانە یا ناونیشان؟ وەڵا عینوان، بە منیان گۆ عینوانە، لۆ نووسرای ناونیشان. ئەوە فێریان لێ کرد. باشە. ئەوە کابرای بای ئەحمەد لۆ نووسی. نەخیندەوارە. باشە. کاکە دەرێ ئەوەی خیندەوار نەبی کۆڵەوارە. بەخوای تەواوە برا، بەخوای بەقوربان، ئەسە باش بە قسمەت بوو. دە. یعنی چا دەرکا؟ نا. ئەسە لە من مەشیرە باشە؟ تا. ئەوە تۆ بەدوای چێ دەری؟ بە جدی با بینە ئەوەی. وەڵا کاکە، ئەمنش نازانم، ئەمنش کۆرەوارە. گوتیان لێکەش بپرسە پێ دەرێتن. ئێستاوا لەخوای بەزابی ئەو تو بە قسمەت بووی، بەشون عنوانەکەم پێ برێت، خوا خێرت دەگات. ئەزا لە گوندی نیان بۆ بچۆ فلان شوێنی ناوی منطقەشی برێن مەسەلەن. بە قورعان دەزانی کو ئەوە گوتەوە چی دەڕۆی ڕاست ڕاست دەڕۆی پێی دەرێن کۆران لە شاری. ئێوە. ئەو ئەمن هاتم گوتم لە چێن، گوتیان وچی دەسە شاری لە هەر عامودێک لە کۆرانەکە بڕۆ جۆری ئەوە عنوانەکەیە. لێش فێریان لێکرد. خۆی فەرع کۆڵانی باشە. خوا بەڕاست. ماشي، ئەمن هەر بە ئەوە بەسیتە بەس حەیف. ئێستا چ نووسرابوو؟ خوێندەواری نییە. خوێندەواری نییە؟ تەقەبوو ناوەڵە خوێندەواری نییە. ئەو کرتە کرت و منگە منگ و با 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 لا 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 ڕا ڕا لە چی بۆ تۆ؟ بابری مسەقەفە کاکە، مسەقەفم زۆر. مسەقەفی. ئەدی هر هر. والله مستەقەس بیش تەواوی. شێخە گۆتێنێک ئەها لەبەری دەوت نەدەم. تەماشا تەماشا، هەر ئەکۆ ئەکۆ ئەکۆ. تەماشا وای بە قوربان تووشی چ بووم ها؟ وەرە عنوانێکی نەبینەوە. ئەوە شێخە لە شن دەردەناس. سم لەگە شەهیدی ستێکری بابەتی کو. ئەوە لێی دەکەوێ لەسەر خێرا؟ وەڵاهی قالە ڕاستی بی، هەست دەکەم نەخۆشم، دەمرم. کە لەو ڕۆژگا تۆ بمری بە حەیات خۆم چاوەڕ بۆ 200 هەزاری نەبی. ئیشاڵڵا نامری، ئیشاڵڵا 1000 2000 ساری کە تەمەنت دەبی. وایە جە گوتم هەتا نەمردیمە، گوتم زانم قەرد و مردەکانم خڕ ناکەمەوە، بە مێشوی ساف و مرم ساف. وەڵی شێخ، اختراعکم هەیە. ئێ. لەگە پێشنیارە چی؟ ئێ. ئەزە لە کامیان بە قسەم دەکەی، ئەو بەکەی خۆت بژێرە. ئێ. زای چییە؟ بابە برای خۆ برێ. ئەتوو هەر دەمری دەمری. درت خەبەری دا دەمری. وەڵی بە قسەی من دەکەی، گەرنی ئەو خەرکە ئازاکە لە مدە ئیشی باش بکە، واز لەو خوێڕیاتەی بینە کاکە، دی لە پەنا دیواران دەکەی، دەبڕۆ مزگەفتە دوسەر کار نوێژام کە کاکە، واز لەو گردنی خەرچی ئازاکە. ئەدی کاکە، قەردت لەکن شیە برێ، گردن ئازابی هەرمەم دەوە. قرعاتکە ئازای ناکەم. کاکە ئازای کە ئازا. کاکە دەزای مۆزعەکە چیە؟ من ئازاش کەم، مار و مندارم هەر ئازای ناکەن، هەوەری دەگرنەوە، ئەتە لوو بخۆم نەخۆم، لوو مار و مندارەکەم بخۆ. ئەوە شێخ هەدی نازانین، ئەوە تا 10 ساڵی کە دەژی. چەند؟ 10 ساڵی کە مادەم ناخدە لە ئادەم مرم. ئەوە بووە 20. بەخوا تا 20 ساڵی کە دەژیە 100% بەرە من، ئەوە لە منی بەگرە. خوا دەکەەوە بی، بەس دەزانم دەمرم. وڵی زای کووە، شەڵە نامری. هەی ئەمن دام نایە، هەدەزانم دەمرم، ئەجە بەخۆم پارەکەی دەخۆم باشترە لەوەی ئەو مندار توارە نەمخۆم، بەخۆ یەکیان منەتیان پێ نییە. ئەو جەلۆ خۆم دەگەڕێم ئەو پارە و مارانە خڕ دەکەمەوە، قەرد و مەردەکانی خۆم هەم خڕ دەکەم، هەمووی دەخۆم. ئەوە زام تەحنە لە من دەدەی، ئەوە 200 هەزاری تو قەردارم، دەتەوێت 200 هەزارەکەی تو بدەمەوە بۆ بینەوە بەردانە. ئەجە دەمریەوە. چلێکەمە تو وادەرێت دەمرم وەردەگرمەوەی کەوا. وەڵای هەست دەکەم قەلبم خۆش بووە. ئەتوانم سات پێ ناکە لیکە. بەزم دەزام هەدەمرم. دەزانێت چیە؟ دەزانم ئەو پیاوە نیە، خۆ دەزانم لێ ڕادەدینم کاک. دەرۆژە حەف وڵاتم کردبی. لە پێش دەرکەی هەر مزگەفتێکی دانیشتبووم، گوتم تخوا خێرەکە پێ بکە، خێرەکە پێ دەشتێ. بەخوا ڕبعی 500 ڕبعی 500 هەزاری خڕکەم و پارەکە جوێ دەدەمەوە. 200 هەزار، 200 دیناری بلامانە وەردەگری. ئەچم لەت پیا دەکەم. وەڵا. ئەچ لێکەم دەمرم لە بۆ چووە، ناژیم لە بۆ چووە. هێ یادم والله ئەم زایتم بەشەر قەردار بی، دریتون دەی بۆ قەردارە پێ دەکەی، پێ دری خۆشە. چی؟